بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن اهتدى بهداه. اللهم إنا نسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا آمين. أما بعد، دوایەوەی بەشێکی باشمان لە مقدماتی نوێژ باس کرد. إن شاء الله تعالى ئەمڕۆ دەچینە ناو ئەرکانەکانی نوێژەوە، یعنی ئەو واجبانەی لە ناو نوێژدان و بەشێکن لە نوێژ. أبو شجاع رحمه الله دفرمي فصل وأركان الصلاة 18 ركنا. لبيش اللي ببزان برزان كردوكاني نويش يا واجبا يا أو كردوانا كبيوني بالنويش وهي جاري يا واجبا يا سنة. ما بس لواجب كان أويك إنسان أجر بأن قصد نيكا نوێژەکەی بەتاڵ دەبێتەوە. ئەگەر لە بیری کرد بە تەنیا سوزدەی سەهووجی پڕ ناکاتەوە. واجب ئەوەیە کە لە ناو کار و کردەوەکانی نوێژ ئەوەیە کە ئینسان بە ئەن قەست وازی لێبێنێ نوێژەکەی بەتاڵ دەبێتەوە. ئەگەریش لە بیری کرد بە تەنیا سوزدەی سەهوو جێی پڕ ناکاتەوە. ستەکات دوایی لێ ئینشاءڵڵا جارە بەس تعریفە. سنەتەکانی زانانی مەزەبی ئەمە و غەیری ئەوانیش ڕەحیمەهوم الله دابەشیان کردووە بۆ سێ بەش. ئەو سنەتانی لە پێش نوێژەوەن، ئەو سنەتانی لە ناو نوێژدان، ئەو سنەتانی لە دوای نوێژن. ئەو سنەتانی کە لە ناو نوێژدان دوو بەشن. بەعض ئەمە سنەتە گەورەکانن بۆ ئەندازەی بەعضیان پێڵان، یعنی بوونەتە بەشێکی نوێژ. بەعض ئەگەر ئینسان بە ئەن قەست وازی لێبهێنێ نوێژەکەی بەتاڵ دەبێتەوە. ئەگەریش لە بیری کرد سوزدەی سەهوو جێگاکەی پڕ دەکاتەوە. وەکو تەحیاتی یەکەم. تەحیاتی یەکەم لە نوێژی نیوەڕۆدا مەثەلەن ئەگەر ئینسان بە ئەن قەست وازی لێبهێنێ، واز لە تەحیاتی یەکەم بێنێ، ڕەکعەت دووەم هەڵسێتەوە، نوێژەکەی بەتاڵ دەبێتەوە. کە لە بیری کرد و بەجێهێشت سوزدەی سەهووی بۆ دەبا و جێگاکەی پڕ دەبێتەوە. هەیئەتیشی پێ هەیئەت جۆری سێم بریتە لە هەیئەت، یعنی دووەم جۆری سنەتەکانی ناو نوێژ هەیئەتی پێڵان سنەتە بچووکەکانن بە ئەن قەست واز لێهێنانیان نوێژ بەتاڵ ناکاتەوە، تەنها پاداش کەم دەبێتەوە. و ئەگەر ئینسان لە بیری کرد نابێت سوزدەی سەهووی بۆ ببە. دوایی سنەتەکانی دوای بەش کابوو بە پوختی کارەکانی ناو نوێژ سێ جۆرن: ڕوکن یا واجب یا فەرز، هەرسێکی پێ دەڵێن، یا بەعض یا هەیئەت. ئێستا ئێمە واجبەکان ڕوکنەکان دەژمێرین، ئەوانەی ئینسان ئەگەر بە ئەن قەست یەکیان واز دێبێنێ نوێژەکەی بەتاڵ دەبێتەوە. ئەگەر لە بیریشی کرد بەس بە سوزدەی سەهوو جێگاکەی پڕ نابێتەوە. ورحمه الله لفرمي أركان الصلاة 18 ركنا. يكم النية، نيتي نويش جا لنيتي نويش دا دبي ما جب فرضيته جوري فرض كش بدري، وكو فرضي نيورو، فرضي عشاء، فرضي إوارة، وهكذا. ما جب فرضيته جۆری فەرزەکەش بدرێ. ئەوە نیەت. پڵۆزان لە لای زانایانی مەزهەبی ئێمە بەزار نیەتێنان سونەت. ئەسڵی نیەت دڵە، وا دەفەرمون، بەڵام دڵەن بۆ ئەوەی زمانیش یارمەتی دڵ بدا و زیاتر نیەتەکە لە دڵدا بچەسپێ سونەتە بەزاریش بێڵ. دووەمیان والقیام مع القدرة، بە پێوە ڕاوەستانە لەگەڵ توانا، ئەگەر توانای هەبوو. ینی ئەوە لە نوێژی فەرزدا، لە نوێژی فەرزدا مرۆڤ واجبە لەسەری بە پێوە ڕابوەستێ ئەگەر توانای هەبوو. ئەگەر توانای نەبوو بە جۆرێککە
ئەگەر بە پێوە ڕابوەستا بوایە تووشی ئازار و زەحمەتێک دەبوو کە خوشوعی نەدەهێشت. ئەوەندەی ئازار هەیە بە پێوە ڕاوەستێ کە خوشوعی نامێنێ، هیچ ئاگای نوێژەکە نامێنێ، هەر خەمی ئەو ئازارەیەتی دەتوانێت دادەنیشێ بە دانیشتەوە نوێژ دەکات بە شێوەی ئیفتیراش دادەنیشێ، یعنی قاچی ڕاستی دەچەقێنێ و لەسەر قاچی چەپەی دادەنیشێ، چۆن بۆ تەحیاتی یەکەم دادەنیشت. ئەوە باشترین شێوەی دانیشتنە بۆ ئەگەر بە دانیشتەوە نوێژی. ئاواش نەیتوانی لەسەر لای ڕاستی ڕوو لە قیبلە دەکات، لەسەر لای ڕاستی درێژ دەبێ کە ڕووی لە قیبلە بێ، لەسەر لای ڕاستی درێژ دەبێ و بە پاڵدانەوە نوێژ دەکات. ئەگەر ئاواش نەیتوانی لەسەر پشت نوێژ دەکات، بەڵام بالیفی یا شتێ لە پشت سەری دادنێن هەتاوەکو تۆزێ سەری بەرز بێتەوە و ڕووی لە قیبلە بێ، یعنی لەسەر پشتی پێی ڕۆ قیبلە دەبێ، قاچی ڕۆ قیبلە درێژ دەکات و سەریشی تۆزە بەرز دەکەن. ئەگەر ئەوەش نەیتوانی هەر بە چاو هەر بە پێڵ و چاوا دادنەوە لە فاتحەیە، مەسەلەنەوە چوە ڕکوع چاوی بەرز دەکاتەوە چاوم لە ڕکوع هەساوە، چاوی نزمتر دەکاتەوە لە سوزدە وە بەو شێوەیە. والقيام مع القدرة ئەوە لە نوێژی فەرز بە پێوە وەستان ڕوکنە مەگەر نەتوانێت، بەڵام لە نوێژی سونەتدا ئەگەریش بتوانێت بە پێوە بوەستێ دەتوانێت دابنیشێ، بەڵام نیوەی پاداشتی بە پێوە وەستانی هەیە ئەگەر بتوانێت، یعنی دەشتوانێ بە پێوە بوەستێ ئەوە دانیشتنەوە نوێژ دەکات. ئەوە نوێژەکەی بەتاڵ نییە، بەڵام پاداشتی لە کیس دەچێت. سێم ڕکن وتەکبیرەة الإحرام، الله ئەکبەری نوێژ دابەستن، مەرج نییە دەستی بەرز کاتەوە، چکە ئەمە ڕوکنەکان دەژمێرین، دەست بەرزکردنەوە بۆی ڕوکن نییە، بەڵام الله ئەکبەر بۆ نوێژ دابەستن تەکبیرە بۆ نوێژ دابەستن ڕوکنە دەبێ ئەنجامی بدە. ئەنجا وقراءة الفاتحة، خوێندنی فاتحە لە هەموو ڕەکعەتێکدا ئیمام بێ یان مەئموم، پێش نوێژ بێ یان مەئموم، یا بەتەنیا نوێژ بکە. قراءة فاتحة لە هەموو ڕەکعەتێکدا ڕوکنە. وبسم الله الرحمن الرحيم آية منها، بسم الله الرحمن الرحيم آيتي شي فاتحة، يعني دەبێ بیخوێنێ، ئیمامیش بوو دەنگ بەرز دەکاتەوە یان نا شتیشی دیکەیە، دەنگ بەرزکردنەوە پێی سونەتە، لە مەزهەبی ئێمەدا سونەتە ئیمام دەنجی بە بسم الله الرحمن الرحيم بەرز کات، مثلا لە ڕەکعەتی یەکەمی مەغریب یا دووەمی مەغریب یا ئاو لە نوێژە جەهریەکە. ئەمما گوتنی بسم الله الرحمن الرحيم ڕوکنە، چکە ئاەتیشی فاتحەیە. ئەوەرە بسم الله الرحمن الرحيم ئەگەر دەنجیشی بەرز نەکاتەوە بە دەنجی نزم بیڵێ، بەڵام بسم الله الرحمن الرحيمش ئاەتیشی فاتحەیە. والركوع، ڕوکوع باسی سوڕەتی دوای فاتحەمان نەکرد، بۆ چونکە ئێمە ڕوکنەکان دەژمێرین، ئەمە ڕوکنەکان دەژمێرین، نەهاتوونێتە باسی سونەتەکان. بە دوایدا ڕوکوع کەمترین حەدی ڕوکوعیش ئەوەیە بە ئەندازەیەک بچەمێتەوە کە دەستی بگاتە ئەژنۆی، ئەوە کەمترین شتەکە پێی بوترە ڕوکوع. باشترینیشی ئەوەی بۆ ئەندازە بچەمێتەوە هەتاوەکو پشتی ڕێک و ڕاست دەبێ، گردنیشی لە ئاستی پشتی دەبێ، نەبەرزتر نەنەزمتر، بە دەستیشی چۆکەکانی بگرێ و پەنجەکانیشی ڕۆ و قیبلە بن، ئەوە باشترینیتی. ڕوکنیشی دیکە والطمأنینەة فیه، ئیطمئنان و ئۆخشتنیش تێیدا، یعنی ئەوەندە بمێنێتەوە کە لە جوڵە بکەوێ، نەبێتە ڕوکوع بگەڕێتەوە، ئاوا نابێ، ئەوە نییە، بەو نوێژ بەتاڵ دەبێت. بەشی ئەو لە ڕوکوعدا مێنێتەوە ئەگەر کەمیش بێ کە لە جوڵە بکەوێ، وێ والطمأنینەة فیه، لە جوڵە کەوتن تێیدا لەو ڕوکوعەدا. والرفع والاعتدال، هەڵسانەوە و پشت ڕاستکردنەوەش، نەهێشتا تەواو هەڵنەساوەتەوە دەچێتە سوزدە، نوێژ بەوە بەتاڵ دەبێتەوە. والرفع هەڵسانەوە ڕوکوع والاعتدال پشت ڕاستکردنەوە. والطمأنینەة فیه، طمأنینە و لە جوڵە کەوتن لەو هەڵسانەوەشدا، ئەوە دەڵێن پشت ڕاستکردنەوە. ئەگەر پشتی چەما بوویەوە چەند دەتوانێت ئەوەندە، لە فاتحە چۆنی کردبوو ئەویش ئەوەندە، نەوە کە پشتی چەما بتوانانی بەو بارنێژی هەڵەوەژاوەتەوە. ئەنجا دڵەوە والطمأنینەة فیه، لە جوڵە کەوتن لەو هەڵسانەوەی. پاشان والسجود، مەبەستی دوو سوزدە لە هەموو ڕەکعەتێکدا، کەمترینیشی ئەوەیە حەوت ئەندامەکەی سوزدە لە ئەرز بن، کە بەس پێی نێوچەوان و لوتە وەکو یەک پارچە وەکو یەک ئەندام
وهردوو دەستی وهردوو ئەژنۆی وهردوو پی والطمأنينة فيه خۆڕاگرتن لە سوزدەدا لە جوڵەکەوتن لە سوزدەدا والجلوس بين السجدتين دانیشتنیش لە نێوان هەردوو سوزدەدا هەڵسانەوە بۆ دانیشتن هەردوو سوزدە والطمأنينة فيه خۆگرتن لەو دانیشتنشدا نەکەشدا لە جوڵە نەکەوتێ بچێتەوە سوزدە نابێ سێنزەم والجلوس الأخير دانیشتنی کۆتایی والتشهد فيه تحيات خوێندنیش لەو دانیشتنی کۆتاییدا بۆ بە دووڕکردنی حساب کردن دانیشتن و تحیاتەکە ناوی بە دووڕکردن حساب کرد لەبەر ئەوەی ئەگەر تحیاتیش نەزانێ دەبێت دانیشتنەکە هەر دانیشێ تازە مسلمان بوو یەکمانەیە تحیاتی لە بەهێشتا بۆ لەبەر نەکراوە نازانێ بخوێنێتەوە کاتی نوێیشە بەسەر دەچێت تا فێری لەبێ لەبەری دەکە دەڵێن کە لە سوزدە هەڵسایەوە کۆتا ڕەکعات دادەنیشی تەشەهودیش نەخەن ئەنجا سەلام دێ کاو دانیشتنەکە ڕوکنی چی سەر بەخۆیە وی وتی والجلوس الأخير دانیشتنی کۆتایی تحیاتی کۆتاییشی نەژمار کەوکو بۆم باسکردن تحیاتی یەکەمی نەژمار تحیاتی یەکەم ڕوکن نییە بعضە دوایی دێ إن شاء الله والتشهد فيه والصلاة تقال تحيات أصلي تشهد برزانم حتى أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله ليه مفهوم تشهد طوال بدو هذا صلوات ودعاء بويض والصلاة على النبي صلى الله عليه وسلم فيه ركني شي ديكلا ركن كان ويش صلوات دانا لسر بيغمبري خوا صلى الله عليه وسلم لتحياتي كوتايدا صلوات دان لسر آلي بيغمبري خوا صلى الله عليه وسلم ركنية لتحياتي كوتايدا بعضها وكو دعاي إن شاء الله ما أجيب يدي إنجا والتسليمة الأولى سلام دانوية كم بلاي رازدة والتسليمة الأولى كم تريني حد شي والله السلام عليكم أو بريشي باشتريني شي السلام عليكم ورحمة الله زيادة وبركاتهوش سنتني أو تاقة مسألة أو كمل لي دزان مؤاقداري بنصوص علماء مذهب ما وصايا هرتلي رحمة خالي بلا شرح كيدا على السر خصري بالشياع معتمدي تيدا نبيكاو نازم سبطي قلمة لبر طبعة نازم لبر تشيا ك فرمي باشتري والله السلام عليكم ورحمة الله وبركاته مع العلم لشرح كي لسر منهاج بريكو بيشيلي هنا ولا تسنوا زيادة وبركاته زيادتي وبركاته سنني رحمه الله تعالى وجزاه خيرا بابتي شيء انه يجمع عدا دي ليش اماشي بيدين عبارتك توزي مهمه عبارتك توزي دو وجه الدقري ان شاء الله الذي خويدا اماشي بيدين والتسليمه الاولى والركن كي كتسليمي دوام هيئته سنته ونية الخروج من الصلاة نيتي درتون لنيش ابو شجاع رحمه الله عليه والفرم ركن كان نيش نيتي درسون نيش بلان معتمدي مذهب أويا أو الركن نيو بيويس نية أو نية بيويس نية معتمدي مذهب أويا وترتيب الأركان على ما ذكرناه ترتيبي أو ركنان بوشيوية كوابو هركز بأن قصد سوزدي بيش ركوع برد نويجكي بطال دبيتو كترتيب خوي ركنك ئەدی ئەگەر بە هەڵە تەرتیبی لێ تێکچوو هەرچی کردووە و لە هەرچی داوازی لێ دەهێنێ و دەگەڕێتەوە بۆ لە ڕوکنە لە بیرکراوەکە ینی لە سوزدەدا بە بیری کەوتەوە لە سوزدەی ڕەکعەتی سێیەمدا بیری کەوتەوە کە ڕکوعی ڕەکعەتی دووەمی نەبردووە یەکسەر بەجێی دێڵە ئەڵڵاهو ئەکبەر شتیش ناکە بجي ديالو ديت الركوع يستاهل الركوع ركعتي دوم ده سمع الله لمن حمده والركوع ركعتي دوم الله اكبر تشت سوزدي ركعتي دوم تحياتي تخين تكبو ركعتي دوم تو قرايه ركعتي دوم دعاء سوزدي سوج دبا طبعا اي اجر للركوع ركعتي شديكا بيري هاتا وكركوع ركعتي شي اللي بيشترينا كردوا هر ديكات الركوع وركعته
ڕکوعی ڕکعەت سێم بەبیری هاتەوە وەڵا ڕکوعی ڕکعەت دووەم نەبێت تەواو ڕکعەتی سێم سقوڵی کرد ئەوە ڕکوعی ڕکعەتی دووەم و سەمیع الله لمن حەمیدە بۆ ڕکعەتی دووەم و بەردەوام دەبێت کابوو تەرتیب ڕوکنە ئینجا دێ سونەتەکانمان بۆ دەژمێرێ فەصل وسننها أي سنن الصلاة سنة كاني نويش قبل الدخول فيها شيئا بيش سننا ونويش دوشتا طبعا دوي دياري هنا الأذان والإقامة باندان وقامت كده لمذهبية مدى سنة قولي شيء لهر لمذهبية مدى قولي شيء مشهور شنا علماء كفرض كفاية برحال قولي بيزي مذهبية مأوية أمانة سنة هم بانك هم قامت انجا عندي خال هي اقاداري يكم لفظي بانك بوشيوي الله اكبر الله اكبر الله اكبر الله اكبر اشهد ان لا اله الا الله اشهد ان لا اله الا الله اشهد ان محمد رسول الله اشهد ان محمد رسول الله حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح الله اكبر الله اكبر لا اله الا الله لفظ قامت ايش موجوده الله اكبر الله اكبر اشهد ان لا اله الا الله اشهد ان محمد رسول الله حي على الصلاة حي على الفلاح قد قامت الصلاة قد قامت الصلاة الله اكبر الله اكبر لا اله الا الله اگر بانگكا بانجي بياني بو لدواي حي على الفلاح دو جار الله الصلاة خير من النوم أما تثويبي بيضلان تثويب يعني لدواي حي على الفلاح دو جار بان بيش لدواي لبانجي بعيدا الله حي الصلاة خير من النوم إن جاء لقولي بهذه مذهبي إمدا بان دان لبيج نيجي باشتره فضلي بان دان لبيج نيجي قولتره إن جاء دزنويش مرج نییە بۆ بانگ و قامت بەڵام بانگدان و قامەتکردن بە بێ دەستنوێژ مەکروهە بەڵام بانگ و قامەتەکە تەواوە لە پاڵ چەند تێبینی دیکە کە لە ئاستەکانی دیکە دەخوێندرێ و لە کتێبەکانیش بەردەست ئەوە سنەتەکانی چی سنەکانی پێشنوێژ وبعد الدخول فيها شيئان يعني بعضەکان مەبەستی طبعا بعضەکان على التفصيل بيستانا باجوري رحمه الله لو جيغايا ليردا لحاشيه بس شرحي من قاسمه همو هنا اگر يشي بيسيبا لا بوي بقرته او ابو شجاع ليرد اجمار دويتي دو زقترين بعض اجمار دو بعض شيء ما سنتي شي اوندا غوريه كبو ببشي لنويش بو بعض بيضلن بجورك اگر مرو فان قصد وازي بيني نويجكي بطال دبيتو ئەگەریش لە بیری بکە سوزدەی سەهوی بۆ دەبا ئەم دوانە چن التشهد الأول تحياتي یەکەم لە نوێژی نیوەڕۆ عەسر و ئێوارە و عیشە التشهد الأول ئەنجا تەفسیلێ هەیە باشە با باسی بکەین ئێمە گوتمان ئەقل الركوع چەندە ئەقل کەمترین حەدی ڕکوع باشی ئەو بچەمێتەوە کە دەستی بگاتە ئەژنۆی وایە ئەگەر لە تەحیات یەکەمی بەجێهێشت ئەوەندە هەڵسایەوە تاوکو ئەو حەدەچی بەجێهێشت ئەقل ڕکوعیشی بەجێهێشت تقریبا ینی پشتی تقریبا ینی تەواو ڕاستی کردەوە نابێ بگەڕێتەوە بۆ تەحیات تازە ڕۆژ تووفەتە بگەڕێتەوە نوێژەکەی بەتاڵ دەبێت ینی مام دوای هەڵسایەوە تەواو مەئموم با لە دووە سوبحان الله بکەن نابێ بگەڕێتەوە تازە دیگەڕێن دوای سوزەی سەوی بۆ دەبێت بەڵام ئەگەر لە ئەقل الركوع لە کەمترین حەدی ڕکوع کەمتر هەڵسابەوە دەگەڕێتەوە ئەنجا ئەگەر کاتی گەڕانەوە لە هەڵسانەوە پێ نزیکتر بوو سوزدەی سەهوو دەبا بەڵام ئەگەر ئەوەندە زوو بە بیری هاتەوە کە لە دانیشتنەوە نزیکتر وەسعاری یەک تۆس خۆی خڕکردەوە هەڵسێتەوە بە بیری هاتەوە دادەنیشێتەوە سوزدەی سەهووشی نایە کەوابوو بەجێهێشتنی تەحیاتی یەکەم ئەو کاتە سوزدەی سەهووی دەوێت کە لە هەڵسانەوە نزیکتر بێ و دابیری بێتەوە دامنیش ئەوە خاڵێک هەم دووەم بەعض قونوت والقنوت لە سێ جێگادا والقنوت لە سێ جێگادا
طبعا ئەوە کە بەعضە لێرە ئاماژێ ئەسڵ لە قونوت لە نوێژدا لە 3 جێگادا دەخوێنرێت. بەڵام ئەوە کە لێرە ئاماژەی پێدا و دەیژمێرێ وەکو بەعض لەو 2 جێگایەدایە. لە سێیەمدا بەعض نییە. ئێستا باسی دەکەین ئینشاء الله. والقنوت في الصبح، قنوت خوێندن لە نوێژی بەیانیدا دوای هەڵسانەوە لە ڕکوعی نوێژی بەیانی، ڕەکعەتی دووەمی نوێژی بەیانی، دوای هەڵسانەوە لە ڕکوعی ڕەکعەتی دووەمی نوێژی بەیانی بعض لە مەذهبی ئێمەدا. وفي الوتر في النصف الثاني من شهر رمضان، لە نوێژی ویتری نیوەی دووەمی مانجی ڕەمەزان بعض. حاڵەتی سێم کە قنوتی تێدا دەخوێنرێ بەڵام بەعض نییە تێدا، ئەگەر موسیبەت و بەڵایەک هاتە سەر موسڵمانان، جا موسڵمانان لە هەر شوێ بن، لە غەزە بن یا لە غەیری غەزە، وڵاتی خۆت بێ کوردستان بێ، وەکۆی کاتی کۆرۆنا دەکرا مەسەلەن، جا و بەڵایە نەخۆشیە، گرانیە، دوژمنە، هەرچیە، بەڵام لەوەدا ئەوە سوننەتێکە بەعض نییە. بەمانایەوە نوێژی نێوەڕۆ لە کۆتا ڕەکعەت بۆ قنوتی بۆ موسڵمانان نەخوێن بەتاڵە؟ نا ئەوان نییە، بەڵام سوننەت. نانا بۆ هەر 5 نوێژەکەیە قنوتی بەڵا و موسیبەت نازیلە. ئەنجا کۆتاشت کە دەیژمێرین وهيئاتها 15 خصلة، هيئەتەکانی نوێژ ئەوانن کە ئینسان ئەگەر بە ئەنقەستی وازی لێبێنێ نوێژەکەی بەتاڵ نابێتەوە، بەڵام خێری کەم دەکات، لە بیریشی کرد سوزدەی سەهووی نابێ بۆ ببە. 15 دانە ئەوەی کە ئەو هێناوێتی رحمه الله. رفع اليدين، دەست بەرزکردنەوە، عند تكبيرة الإحرام لقال الله أكبر نوێژدا بستن، وعند الركوع لكاتي تشون الركوع، والرفع منه لكاتي هەڵسانە لە ڕکوع، هەم لەگەڵ هەڵسانەوە بۆ لە تەحیات یەکەمیشەوە، بەڵام کە هەڵسایەوە گەیشتە ئاستی ئەقل لە ڕکوع دەستی بەرز دەکاتەوە، کە هەڵسایەوە لە تەحیات یەکەمیش کاو 4 جێگا. أبو شجاع رحمه الله الثاني هنا. ووضع اليمين على الشمال، داناني دستي راستش لسر دستي تشبا كاتيا كبا بيوي بو فاتحة وصورة دوي فاتحة نكل الركوع الصايو لسرو ناوكو خوارسنجيو. والتوجه، وخني دعاء توجه، خني دعاء استفتاح بعام سنته أو زاناني أما بباشترين ينزاني ودعاء وجهت وجهي للذي فطر السماوات والأرض حنيفا وما أنا من المشركين إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين لا شريك له وبذلك أمرت وأنا من المسلمين، وأنا من المسلمين ولا صحي مسلم داتها. والاستعاذة، أعوذ بالله من الشيطان الرجيم كردن بيش خني فاتحة لها مو ركعتك نقبة يا ركعتي كم. والجهر في موضعه، دنگ برس كردنوا بو إمامو بو أوي بتنياج نويش دكا، بو أوي بتنياج نويش دكا في موضعه لجيغاي خويدا كلا نويش فرزكان دا بريتيا لا 2 ركعتي بياني، 2 ركعتي سرتاي مغرب، 2 ركعتي سرتاي عشاء، بو إمامو بو أوي بتنياج نويش دكا. والإصرار في موضعه، دنگ شاردنەوە دنگ نزم کردنەوە لە جێگای خۆیدا کە نوێژی نێوەڕۆی بە تەواوی، نوێژی عەسرە بە تەواوی، ڕەکعەتی کۆتایی مەغریب و 2 ڕەکعەتی کۆتایی عیشا. بەڵام مەبەستمان لە ئیسرارەوە نییە، دەنجی لێوە نییە، دێ بەشی ئەوە دەنجی هەبێت کە خۆی بیبیستێ، بە تەنیا لێو جوڵاندن قیراءەت نییە، ئەو قیراءەت نییە. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين، ئەوە قیراءەت با ئەوە گوێتان لێمە خۆم جۆم لە خۆم بێت، نوێژ خوێندن دەوێت خۆی گوێ لێ خۆی بێت، یا لێو نەجوڵاندن وەڵا بەدڵ دەیخوێن، ئەو نوێژە بەتاڵ، نوێژە بەتاڵ، چۆن قیراءەی نییە. خۆ ئیسرار سنەتە، هی دەنگ بەرز نەکاتەوە سنەتە، بەڵام قیراءە واجبە، خۆ لە ڕوکنەکان ئەمە باسمان کرد. والتەئمین، ئامین کردن بۆ ئیمام و بۆ مەئموم و بۆ ئەوەی کە بەتەنیاش نوێژ دەکا لە دوای فاتحە. وقراءة السورة بعد الفاتحة، وخوێنی سوورەتیشیش لە دوای فاتحە. ئەگەر سوورەتیشی نەخوێن خوێنی بەشێکی سوورەتێک
جائزة. باشا سورة عبسك لا بريك بخينته أو لا تريا لا بريك لبقرة بخينته سورة شي طواو بخينته باشتر. أي دولا بر لبقرة أو لا تريان عبسا دولا بر لبقرة أو لا تريا تشك زياتره چونك زياتر. و سنة دواية لسر ترتيبي مصحف بيه ترتيبي مصحف تيقنده يعني سرتان ناز نخويني ركعة ديون فلق بخويني نا ترتيب فلق انجا ناس. وسنة شوية ركعتي كمي دريش تربي ركعتي دوم ايه سنته طبعا معاشته ايه سنته. والتكبيرات عند الرفع والخفض لا قلب رزبونه ونزمونه الله أكبر كذا شيء الركوع كذا شيء سوزة كذا سوزة الله دستته كذا تحياتي كمال دستته أو الله أكبر كردنانا شن هيئة بلان الله أكبر يكبر ركن وتشبو الله أكبر يجدا بستن تكبيرة الإحرام. وقول سمع الله لمن حمده ربنا ولك الحمد كاتيك للركوع هل دستته بلان دزانا رافعي ونووي رحمهم الله فرمويانا رحمهم الله فرمويانا ببي واو أو لا ترى ربنا لك الحمد أو لا ترى لربنا ولك الحمد. نمزاني وان جمار دبي نمزاني وان جمار دبي والله أعلم. والتسبيح في الركوع والسجود تسبيح كردن لركوع وسجود أدنى كماليش كم ترين لاني كم سيجار بالله سبحان ربي العظيم للركوع ده والسيجار بالله سبحان ربي الأعلى للسجود ده. ووضع اليدين على الفخذين في الجلوس داناني هردو دستي لسر هردو راني لدانشتن ده دانشني هردو سوزدك تحياتي كم تحياتي دومش بلام لتحياتك عن ده يبسط اليسرى دستي راسي رادخة آساي دايدني ويقبض اليمنى فنزكاني دستي راسي قبض دكا إلا المسبحة فنزي شاتماني نبي فإنه يشير بها متشهدا إشاري بيدكا برزي دكاته وبلام نايجوليني لكاتي أشهد أن لا إله إلا الله يعني استكا فنجي آوا دادني لسرتام كلا شاتمان قيشتا إلا الله أشهد أن لا إله إلا الله فنزي برز دكاته داشي نانيته هتا سلام دداته داينانيته هتا سلام دداته. والافتراش في جميع الجلسات بافتراش دانشتن يعني قاتشي فنجكاني قاتشي راسي بتشقينيو لسر قاتشي شبي دانشتي لهمو دانشتي شنو يجد تنهى. والتورك في الجلسة الأخيرة دانشتن بشيو تورك أو قاتشي راسي رادا خاو قاتشي بشي بجير دادبات الدلو لدانشني كوتاي ترتحياتي كم بيا دوم يعني لو تاق ركعتين يجي وتر شلون دادني شيء التورك شلون لكوتا ركعتين يجي ورا دادني شيء او كوتا ركعتين يجي باين دادني شيء شرنيه تحياتي دوم بلا منسبي امدا كوتا يجدا. والتسليمة الثانية سلام دانوي دوم يج بلاي تبدا هيئتا ان شاء الله بقى درس وندبس بيه. سبحانك اللهم وبحمدك اشهد ان لا اله الا انت استغفرك واتوب اليك.